بنای خوای گەورە و میهرەبان، خوێندکارانی خۆشەویست خۆشحاڵی لە بەشی پێنج وانەی چوار بە خزمەتتان گەیشتینەوە. لەوانەی سێدا باسی ئەوەمان کرد، ئەگەر دوو کەتمانە بێ باسی کورتکردنەوە، ئەگەر نێوانیان لە یەکدان بێت یان دابەش بێ. ئەم وانەی چوار باسی ئەوە کەین کورتکردنەوە ئەگەر نێوانی دوو کەتەکە کۆکردنەوە بێ یان لێدەرکردن بێت. دێن لێرە دوو جۆر پرسیارم هەیە. پرسیارێکی ژێریان وەکو یەک بێت، وەکو ئەو نمونانە کە تەماشای کەرتەکان ئەگەن دوو کەرت بێ یا سێ کەرت بێ، ئەمە هەردووکی نێوان هەردوو ژێرەی ئێکس کۆی دووە، ئەمە هەردووکی ئێکس کۆی یەکە، ئەمە هەردوو سێکی ئێکس کۆی سێ، ئەمە هەر سێکی ئێکس کەم یەکە، کەواتە ژێریان یەکە. ئەگەر ژێریان یەک بێ بەم جۆرە شیتەڵێکن، یەکەم یەک ژێرە دەنووسین، سەرەش هەموو پێکەوە دەنووسین، واتە یەکەم بە یەک کەرت ژێرەیەکە نووسم، سەرە هەمووی پێکەوە دەنووسین. دووەم شیتەڵکردن، سێم کورت یەکەینەوە، چوارەم هەرچی ماوە دەینووسین. ئێستا دەین لەگەڵ ئەم نمونانەدا ئەو خاڵانە دانە باز دەکەین بۆ ئەوەی باشتر تێبگەین. دێنە سەر نمونەی یەکەم، مادام ئەمە هەردوو ژێرە ئێکس کۆی دووە، یەکسەر ئەیکەم بە یەک کرد، ئەنووسم ئێکس کۆی دوو، چکە هەردگی ئێکس کۆی دووە ژێرە یەکە، یەک ژێرە دەنووسین. دێی سەرە وەکو خۆی ئەنووسی، سەرە یەکەم کرد، سەرە یەکەم کرد ئێکس کۆ سێ ئێکس کۆی پێنج، ئەوە تە نووسیمانە سێ ئێکس کۆی پێنج. دووەم کرد کە سەرەی ئەمە گەردکەوانەیەکی بۆ دانەی زۆر جوانترە بێ، لێرە نێوانی سالبە، ئەگەر سالب یورای ئەم تێبینێ بێ، ئەم سالبە لە یەکدانێکی، لە یەکدانی پێش ئێکسەکە یەکەی، لە یەکدانی نێوانەکە یەکەی، واتە ئەڵێم سالب کەڕەتی موجب ئەکاتە سالبی ئێکس. دووەم سالب لە یەکدانی موجبێک ئەکاتە سالبی یەک، کەواتە ئەگەر هەر کاتێ نێوان هەردوو کەرتەکە سالب بوو، ئەوە سالبەکە کەڕەتی کەرتی دوای سالبەکە ئەکەی، کەواتە ئێستا بەس سەرەی لە یەکدانی سەرەی ئەم کەرتێکین لە یەکدانی ئێکسێکم و لە یەکدانی موجبێکێکم، کاتێک ئەمە خۆی موجبە سالب لە یەکدانی موجب دەکاتە سالب، ئەمەشە موجبە سالب لە یەکدانی موجب سالب. وریا بە ئەگەر ئەم لە یەکدانە بە جوانی نەکەی ئەو وەڵامە ڕاستەکەت دەست ناکەوێت، کەواتە ئەگەر نێوان هەردوو کەرتەکە سالب بوو یا سێ کەرت سالب بوو، ئەوە سالبەکە کەڕەتی یێماکانی سەرەی کەرتەکە دەکەین کە دوای سالبەکە دێت. بەڵێ ئەوە بۆ سالب یەک سالب یەک. ئێستا دێن ئێکس لەگەڵ ئێکسە، ئەڵێی موجب سێ ئێکس لەگەڵ سالب ئێکسە دەکاتە دوو ئێکس، چونکە ئەمە موجبە هێمای گەورەکە دادەنی موجب سێیەکی لێدەکە ئەکاتە دوو، موجب پێنجم هەیە لەگەڵ سالب یەکە ئەکاتە موجب چوار. تێبینیە زۆر گرنگ بۆ هەموو خوێندکاران بەڕێزان، هەر کاتێک کە کۆ لێدەرکردنەکەی وریا بە مەڵێ سێ و پێنج، بڵێ موجب سێ بۆ نمونە لەگەڵ سالب یەکە، مەڵێ سێ و یەک، چونکە تو لێرە هێماکە بڕیارەدا کۆیەکەی تۆیان لێدەرەکەی، بۆیە هێماکەیشی لەگەڵا بخوێنەوە، هێماکەیشی لەگەڵدا بنووسەوە ئەژماری کە بۆ کۆ لێدەرکردن. لێرە ناڵێم پێنج و یەک، نە ئەڵێم موجب پێنج لەگەڵ سالب یەکە ئەکاتە موجب چوار، چونکە تۆ گەوتت پێنج و یەک ئەکاتە شەش، بەڵام نە ئەمە موجبە ئەمە سالبە، کەواتە لێی دەرەکەم هێمای نیشانە گەورەکە دادەنم ئەکاتە موجب چوار. دێن لەمرە ئەمە گەیمانە ئەیرە. دووەم خاڵ شیتەڵکردن، ئێستا شیتەڵ یەکەین دوو هاوبەش دەرەکەین، ئەمە هەردوولا کە دوو هاوبەش دەرکرد، ئەمە دابەشی دوو، ئەمیش دابەشی دوو، دوو لەگەڵ دووە ئەڕوا ئێکس ئەمێنێ، چوار چەند دوویاتیە دوو، ئێکس کۆی دوو لەگەڵ ئێکس کۆی دوو ئەڕوا تەنیا چی ئەمێنێ، تەنیا دوو ئەمێنێ. دێنە سەر نمونەی دوو، نمونەی دوو یەک ژێرە ئەنووسم کە ئێکس کۆی یەکە، ئەم سەرە یەکەم وەکو خۆی سالب دوو ئێکس کۆ لێدەرکردن سێ وەکو خۆی. دووەمیش کە ئەمە موجبە، هێمای ئەمە هیچ ناگۆڕێت، هێمای ئەمە هیچ ناگۆڕێت، ئەگەر لە یەکدان شکێڵەی موجب لە یەکدان موجب هەر موجب، موجب لە یەکدان موجب هەر موجب، کەواتە موجب کۆ هێمای کەرتی دوای خۆی ناگۆڕێت، بۆ یارو خۆی داێنین چوار ئێکس کۆی پێنج. ئێستا دێن ئێکس لەگەڵ ئێکسە، ئەم ئێکسە لەگەڵ ئەم ئێکسە، ئەڵێن سالب دوومەیە ئێکس یەکدانی تەبان، سالب دوومەیە لەگەڵ موجب چوارە کاتە موجب دوو، ژمارەکانیش سالب سێمەیە لەگەڵ موجب پێنجدا دەکاتە موجبی دوو. لەمرە دوو هاوبەش دەرەکەین، هەردوولا دابەشی هەردوو کەرتەکە دابەشی دووەکەم، بۆی بزانین چی ئەمێنێتۆ ناو کەوانەکە. دوو لەگەڵ دوو ئەڕوا ئێکس ئەمێنێت، دوو دابەش دوو ئەکاتە یەک، وریا بە نەڵێی دوو دابەش دوو
صفر كا دو لقل دو أروا صفر من أما دو دابشي دو أكات يك دو چند دوياتي أكات يك إكس كو يك لقل إكس كو يك أروا تانيا دو ما نميني لأن سر نموني سي إكس كو سي أنو سين ليرا إكس كو دو كو حوت إكس كو دوانزا همو سرمو كو خوي دا بزاندو ويماي بينكي واتان نيواني كرتكاني شو كو خوي داناوا إكس دواندو كوي حوت إكس كوي دوانزا ليرا بتاقي كتنا وشي طالقين أكاتا دو كوانا إكس إكس يكم كوانا أكاتا موجب دوم كوانا موجب ليقداني موجب أكاتا موجب دوانزا أبي چوارو سيبوم چوكا چوارو سيب كراتي كي حوتكا كوي كي دوانزا كا كوي كي تو حوتكا ليرا إكس كوي سيب لقل إكس كوي سيب أروا إكس كوي چوارا ميني تو نموني سيب إكس كم يكو كو خوي سي إكس كو 5x كو دوانزا كو دو عفوا سالب ده وسالب ده شو كمان دانوا شدين x لقل x سيو موجب 5 أكاتا موجب 8 x موجب دو لقل سالب ده أكاتا سالب 8 هشت أو بش درجين هل دولا هل دو رادك دا بشي هشت دكين كده بشي هشت معك هشت لقل هشت هذا شيء ليش هشت نشتي أتيا يك x كم يك أمش كم يكا لقل إكس كم يكا كورتا بيتو أو أمينيتو تانيا جمارا هشتا نمونيك ما داوا كوكو ألف جاردن خودتواني شكاري بكي تابزاني ولامكي ولام الراسة قد يقدر اجي ونيواني سالبا وريابا سري كرتي دوم هل موجبكي تسالب سالبكي تموجب ولا يقدان جيكي هربا ما شوازي لدي دين سر اگر جيري جاواز بيت اما خالقان ما نوسيوا تو تواني دانا دانا بيخويني توا بلا اما دين سر لقل شكارة كدا باسي اكين يكم خال يكم خال بوي برسيارك هموي لبر جير دست مانا بيت يكم تينا شيطال هم مكاتي بشي بيانت زور بي خالقان يكم خال شيطال اما كواني كرتي يكم شيطال ناكري وكو خوي دا بزيرين او داو كو خوي دا ما بزانا كرتي دوم x كوي دو لدر كدن چوار اكاد x كوي دو x لدر كدن دو اما استا من شيطان طاب ين سر خالي دو اي كم بيكت اي كم بيكت يك جيرا انوسين يك جيرا جيرا شي انوسين همو جيرا انوسين ببي دوبار همو جيرا انوسم ببي دوبار استا لجير اوي لجيرا كهيما اگر مانك شبكيتا كوانا زور باشترا اگر همو كما كوانا جيرة چي مانا x كم دو مانا لقل x كودو x ده كده كواتا اوي اوي كلا جير هاي مانا جيري ام دو كتا تانيا x كودو x ده كردن دو اما دوباره بو حسابي بو ناكريت كواتا انوسين x كودو x ده كردن دو همو جيرة دانوسين بلان ببي دوباره همو جيرة انوسين بلان ببي دوباره استسي كوانم هيا كوانيك x كودوا هردو كوانا قدر x كم دو x كم دو من تانيا يك جار x كم دو انوسم بالي إسا مجيرا نوسم هموي انوسم ببيه دوبارا ببيه دوبارا دين باشا قلين چي من بو جيرا زياد كرده بيه چي من بو جيرا زياد كرده بيه بو سرش زياكي تين براور دكي براور نيوان اما كرتي يكم باجاري بين كرتي يكم اما جيرا x كم دو مانيا x كم دو دين سر جيري ام كرتي ككردو مانا بيا كر براو لقل اما ديكين اگر بزاني شما بوي زياد كردوا كبراو دكي اشي ما موسى يلي اما x كم دوا امش x كم دوا كواني كم زياد كردوا ك x كوي دوا چي زياد كراوا x كوي دو كواتا من ابي بو سرش x كودو زياد كم كواتا x اكا انوسم خوي كسريا اوي بو خوار زيادم كده بو بان زيادم اوي بو خوار زياد كرا x كويدو كواتا بو بانش x كويدو زيادة كم لا كرتي دوما كسالبكو خو خوي دا اگري دين ايدا امش براو دكين الي ما مصلا اما دو كرتا دو كواني امش دو كواني جوازيني وان امو اما هيچ نيه واتا هيچ بو جيرا زياد نكرده كواتا بو سري دوم كرتيش هیچ زیاد ناکم تنیا هشتا جیری پاشا ویشی تلم کرد
یەکژێرە ئەنووسم هەمووی بێ دووبارە، هەمووی بێ دووبارە تێم بەراورد دەکەم. چیم بۆ ژێرە زیاد کردوێ بۆ سەرش زیاد دەکەم. یەکەم کەوانە x کەم دوو مەیە، ئەمە x کەم دوو کەواەکی دانەیەکم زیاد کردە x کۆ دوو کەوادە x کۆ دوو بۆ سەرش زیاد دەکەم. سالب تێمە کەرتی دووەم، کەرتی دووەم هیچم زیاد نەکردووە، مادام وایە بۆ سەرش هیچ زیاد ناکەین. ئێستا دێین x لێکدان x ئەکاتە x توان دوو، x لێکدانی دوو ئەکاتە 2x. ئەمە بە تاقیکردنەوە دوو کەوانە موجب، موجب لێکدانی سالب، سالب هەشت ئەکاتە 4 کەڕە 2، چکە 4 و 2، 4 لێکدان 2 کە 8 ئەکا و لێی دەرکە ئەکاتە 2. کورتکردنەوە x کەم 2 لەگەڵ x کەم 2 ڕوا x کۆ 4 لەگەڵ x کۆ 2 دا ئەمێنێتە. دێمە سەر نمونەی دوو. لە نمونەی دوو بامان شێواز ئەمە شیتەڵەکەی و شیتەڵمان دێن یەک ژێرە ئەنووسین. ژێرە تەنیا ئەوەی کە هەیمە x کۆ 2 x لێ دەرکردن دو ئەگە بە چاو تەماشای کەی زۆر ڕوون و وازەحا کە ئەم ژێرانە تەنیا x کۆ 2 مێ لەگەڵ x لێ دەرکردن دو. بەڵێ ئیسە دین بەراورد دەکەین، بەراورد دەکەین لەگەڵیا ئێژین لە کەرتی یەکەمە، لە کەرتی یەکەمە من لێرە چی مەیە دو کەوانە مێ x کۆ 2 x لێ دەرکردن دو کەواتە بۆ کەرتی یەکەم، بۆ کەتی یەکەم من هیچم زیاد نەکردووە، بۆیە تەنیا چی دابەزێنم چوارەکە وەکو خۆی دائەنم، بەڵام هیچی بۆ زیاد ناکەم. چونکە ژێرەی یەکەم کرد، ژێرەی یەکەم کرد x کۆ 2 x لێ دەرکردن دووە، ئەمەش x کۆ 2 x لێ دەرکردن دووە، موجەبەکە دابەزێنم، ئەچیمە سەر کەرتی دووەم. کەرتی دووەم بەراورد دەکەم لەگەڵ ژێرەی ئەمە، ئەڵێ مامۆسا ئەمە x کۆ 2، ئەمەش x کۆ 2، کەوانەیەکم زیاد کردووە x کەم 2، کەواتە بۆ سەرش کەوانەیە زیاد دەکەم کە x کەم 2. ئەمە x کۆسێ، ئەمە خۆی ئەمەش ئەکەمە ناو کەوانە و بۆی بێتە لە یەکدانی دوو کەوانە، کەواتە ئەبێتە x کۆسێ x کەم 2. ئەم x کەم 2 بۆ ئەمە لەکوێوە؟ چونکە بۆ ژێرە x کەم 2 زیاد کردە، کەواتە بۆ سەرش ئەبێ x کەم 2 دابەزێنم. تێبینی گرنگ نابێ خوێندکار لێرە بڵێ ئەمە لەگەڵ ئەمە کورتە بێت. ئەگەر ئەمەت کورتەوە کرد ئەمە لەگەڵ ئەمە x دەگەڕێتەوە بۆ ئەسلی پرسیارەکە، پرسیاری بنەڕەتیەکە. چونکە ئەگەر ئەمە لەگەڵ ئەمە کورتوە بکەی پرسیارەکە بێتە پرسیاری ئاسایەکە و نابێت بیرکاری بە هیچ شێوە ڕێگەت پێ نادەن. چونکە ئەمە x کۆی 2 x کەم 1 هەم ژێرەیە بۆ ئەم دوو کەرتە و هەم ژێرەیە بۆ چوارەکە. کاتێکان لەگەڵ ئەمە کورتوە کرد ئەی بۆ چوارەکە نابێت، بۆیە نابێت کورتکردنەوە بکەی تا ئاکۆتایی هەنگاو. ئێستا دێین ئەمە لە یەکدانی دوو کەوانە چوار وەکو خۆی دابەزێنم، ژێرە وەکو خۆی ئەم لە یەکدانی ئەم دوو کەوانە x کە ڕەتی x x توان دوو، x لە یەکدان سالب دوو ئەکاتە سالب دوو x. ئەم جا تێین سێ لە یەکدانی x ئەکاتە سێ x. ئەم جا کۆم x لە یەکدان سالب عەفوەن سێ لە یەکدانی دوو ئەکاتە موجب لە یەکدان سالب، سالب سێ کە ڕەت دوو شەش. ئێستا دێین x توان دوو پاشان x پاشان ژمارە x توان دوو وەکو خۆی دێنە سەر x سالب 2x و موجب 3x ئەکاتە موجب x. ژمارە پاشان 6 مەیە 4 مەیە لەگەڵ سالب 6 ئەکاتە سالب 2. ئەمە باماشە ژێرە دابەزێنی تا کۆتایی تا کورتکردنەوە لێرە کە ژێرەت کردەیەك دابەزێنی تا کۆتایی لێرە کاتە x کۆ 2 x لێ دەرکردن دوو. ئەمە بە تاقیکردنەوە شیکارم شیتەڵم کردووە. ئێستا دێم ئەڵێم x کۆ 2 لەگەڵ x کۆ 2 ڕوات ئەوەی ئەمێنێتەوە x کەم 1 لەگەڵ x لێ دەرکردن دووە. نمونەی سێ بۆ خۆت بەجێ دێڵم کە وەکو نمونەی یەک شیکارەکرێ ئەتوانی پرسیارەکە بنووسی و ڤیدیۆکە ڕاگری تا شیکارەکەت تەواو کرد. لە پاشەوە شیکارەکەت تەواو کرد بگەڕێرەوە بۆ سەری بزان تا چەند هەنگاوەکانت دروستە و بیرکارییان بە تەواوەتی شیکارت کردووە. دێنە سەر هەڵبژاردن. من دوو هەڵبژاردنم پێتداوە، ئەمیش بە هەمان شێواز وڵامەکەی پێتداوە کە یەکەم x کەم 3 x کۆ 8 و دووەم سالب 4 لەسەر x کەم 5 واتە توانی پرسیارەکە ڕاگری و بۆ خۆت شیکاری بکەی. لە پاش تەواوکردنی شیکارەکەش تێبینی ئەوە کەی لێرە من چوە دوو نمونە گرنگە شیکارەکەم بۆت کردووە. ئەمە شیکاری ئەو دوو پرسیارەیە. ئەتوانیتیش ئەگەر هەڵەت کرد لە پرسیارەکەدا تێبینی بکەی. ئەمەشتا بە قەلا یان بە سەریعی بەسەر پرسیارەکە ئەڕۆین و ئەوەی هەڵەی تیادانە کە ئەگەر تێنەگەیشتی بتوانی باشتر خۆت تێبگەینی. ئەمە یەکەم شیتەڵەکری ئەوە شیتەڵمان کرد تێین ژێرەی هاوبەشەوەین
جێرە هەمووی نووسین بێ دووبارەوە کە ژێرە چی مانە x کۆشت مانە x کۆشت x کەم دوو ئەوەی کە هەی مانە x کۆشت لەگەڵ x کەم دوایە. ئەمە ژێرەمان برد کە ژێرەمان کردە یەک. ئێستا دین بەراورد دەکەین بزان چیمان زیاد کردووە و چیمان کەم کردووە. لێرە بەراوردی ئەمە لەگەڵ ئەمە ئەکەین ژێرە ئەمە یەکەم کرد. بڵێن ئەمە x کۆهێشتا x کەم دوومان زیاد کردە کەواتە بۆ سەرش x کەم دوو زیادن و x کەم دووەکەی خۆیەتی ئەم x کەم دووشمان بۆ ژێرە زیاد کردە ئەوە تا بۆ سەرش زیامان کرد. لێ دەرکردن هاو دووەم هیچمان زیاد نەکردەوە کەواتە هیچی بۆ زیاد ناکەین سالب ئەمە وریای ئەم سالبە بە کە ئەمەت کردە سالب ئەم بکە ناو کەوانەوە یان ئەگەر گەرەکت بوون یەکەی یەکسەر بڵێ سالب لە یەکدانی موجب دەکاتە سالب و سالب لە یەکدانی سالب دەکاتە موجب. یا ئەگەر ئەوەت نەکرد وەکو خۆی دادگرت ئەبێ بکەیت ناو کەوانەوە چکو ئەم سالبە هەم لە یەکدانی ئێکسەکە ئەبێ بکرێ هەم لە یەکدانی دووەکە بکرێ. ئەمە لە یەکدانی دوو کەواناکەین ئێکس لە یەکدانی ئێکس ئێکس توان دوو ئێکس لە یەکدان سالب دوو ئەکاتە سالب دوو ئێکس پاشان سالب دوو لە یەکدانی ئێکس ئەکاتە سالب دوو ئێکس پاشان سالب دوو لە یەکدان سالبی دوو ئەکاتە موجب چوار. ئێستا دی ئێکس توان دوو وەکو خۆی دا ئەبەزێنین سالب دو اكس لغل سالب دو اكس اكات سالب چوار اكس لغل سالب يكا اكات سالب پینج اكس جمارش لغل جمارا كا موجب چوار مي لغل موجب دو اكات موجب شش با تاخ کردنوا شي طال اكين اكس كم سي اكس لدر کردن دو اما اكس لدر کردن لغل اكس لدر کردن دو اروا اكس لدر کردن سي لغل اكس کو هشتكا و امنو منبو خود بجه دیالین چوکا هیچ شتێکی نوێی تیانیە تەنیا ئەمە نەبێ. ئەمە سالب پێنجە کاتێک لە یەکدانی ناو کەوانەکەی ئەڵێی سالب پێنج لە یەکدانی ئێکس کاتە سالب پێنج ئێکس سالب پێنج لە یەکدانی سالب سالب لە یەکدانی سالب موجب پێنج کەڵەت پێنج ئەکاتە بیست و پێنج کە گەیشتە ئەیدا لێرە هاوبەش دەرەکەی هاوبەش چی دەرەکەی سالب چوار کە سالب چوارت هاوبەش دەرکرد ئەبێ هەردوو لا دابەش سالب چوار کەی هەردوو ڕادەکە بۆی بزانی چی ماوەتەوە سالب چوار سالب چوار لەگەڵ سالب چوار ئەڕوا تەنیا ئێکس ئەمێنێ سالب دابەشی سالب موجب دوانزە چەند چواریاتیا سێ ئێکس کۆی سێ لەگەڵ ئێکس کۆی سێدا دەڕوا سالب چوار لەسەر ئێکس کەم پێنج دەمێنێتەوە. بەم جۆرە هاتینە کۆتایی وانەی چوار لە بەشی پێنج ئاگاداری ئەوە بە ئەم جۆرە پرسیارانە خۆی پێت دەڵێ کورتی بکرەواتە وانەی وانەی چوار وانەی چوار لەگەڵ وانەی سێدا کە لە یەکدان و دابەش ئەمە وانەی سێمان هەبوو عەفوەن لە یەکدان و دابەش ئەمە وانەی سێ بوو و کۆ لەگەڵ لێدەرکردن ئەمە وانەی چوار ئەمە بە پێت ئەڵێ کورتی بکەوە واتە لە کۆتایی بۆ دەرناچێ ئێکسی یەکسانی تیا نیە لە کۆتاییدا ناڵێ ئێکسی یەکسانە بەو ژمارە بەڵام بەشی پێنج ئەڵێ شیکاریکە واتە ئەبێ لە کۆتادا بۆ دەرچێت ئێکسی یەکسانە بە ژمارە بەڵام ئەمە کە ئەڵێ کورتی بکەرەوە واتە تو شتێکی درێژی داوە بێت کەمێکەیتەوە لە کۆتادا نرخی ئێکست بۆ دەرناچێ واگەر بتەوێتش نرخی ئێکس دەرکەی تۆ ناتوانی چونکە ئێستا لەمرە بۆ ئەگەر یەکسان نەبوو تو ناتوانی نرخی ئێکس بدۆستەوە. بۆ نمونە لێرە ئەمە دووە نرخی ئێکس نییە چونکە نەنووسرا ئێکس یەکسانە بەدوو چونکە یەکسانت نییە و ناتوانی یەکسانی شیکەی بە سفر لێرە بۆ نە ئێکس کۆ چوار ئێکس کۆ دوو تو ناتوانی لێرە ئێکس نرخی ئێکس بدۆست چونکە یەکسانت نییە لە هەر کاتێکا یەکسانت نەبوو واتە بڕەیە ئەوە سادەی ئەکەی بەڵام ئەگەر یەکسانت بوو واتە هاوکێشەیە ئەبێ شیکاری بکەی و نرخی ئێکس بدۆزیتەوە تا وانەی پێنج بە خوای گەورەتان سپێرین خواتان لەگەڵ.